ئەو ئاهەنگگێڕانەی کریستیانۆ ڕۆناڵدۆ کە لە یاریگاکاندا قەدەغە کرا و ئاماژەکەی ڤینیسیۆس کە بەڕازیلی هەژاند. ئەمانە دیارترین ئەو ئاهەنگگێڕانانەن کە لە یاریگاکانی تۆپی پێدا قەدەغە کران. ئاهەنگگێڕانی یاریزانانی تۆپی پێ لە دوای تۆمارکردنی گۆڵەکان بەشێکی سەرەکی مێژووی تۆپی پێیە و هەر یاریزانێک شێوازی تایبەتی خۆی بەکاردەهێنێت بۆ دەربڕینی دڵخۆشیەکەی و تەنانەت هەندێک یاریزانی تۆپی پێ هەن کە بەهۆی شێوازێکی ئاهەنگگێڕانەوە کاروانی وەرزشییان کۆتایی پێهاتووە و هەندێکی تریشیان بە چەندین هۆکار تۆمەتبار کراون. چیرۆکی ئەو ئاهەنگگێڕانەی ڤینیسیۆس جۆنیۆر کە بووە هۆی ئەوەی یانەکەی نەتوانێت دووبارە لە یاریگایەکدا یاری بکاتەوە و ئەو ئاهەنگگێڕانەی ڕۆناڵدۆ کامە بوو کە لە یاریگاکاندا قەدەغە کرا. ئاماژەکەی گاریس بەیڵ لە یاری دێربی مەدرید. ئەو یاریزانە وێڵزییە 2019 لە یاریگای واندا میترۆپۆلیتانۆ بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید یاری دەکرد و بەهۆی گەرموگوڕی یارییەکەوە لە کاتی تۆمارکردنی گۆڵێکدا ئاماژەیەکی بۆ هاندەران کرد کە بەهۆیەوە دوانزە یاری ڕاگیرا چونکە سوکایەتی بە هاندەرانی یانەی بەرامبەر کردبوو. ڤینیسۆس جۆنیۆر بەرامبەر بۆتافۆگۆ. ئایا دەزانی ڤینیسیۆسی ئەستێرەی ڕیاڵ مەدرید لە ڕابردوودا لە یارییانەکەی بەرامبەر بۆتافۆگۆ لە جامی بەڕازیل هەستا بە ئەنجامدانی ئاهەنگگێڕانێکی نائاسایی کە لەو کاتەدا بووە هۆی ئەوەی یانەکەی نەتوانێت جارێکی تر لە یاریگای ئەو یانەیەدا یاری بکاتەوە چونکە شێوازی ئاهەنگگێڕانەکەی سەرجەم هاندەرانی یانەکەی تووڕە کرد. داوا کرا بۆرجۆس کاتینا سزای زیندانیکردنی بەسەردا بسەپێندرێت. 2013 لە یارییەکانی خولی یۆنانی لە نێوان ئایک ئەسینا و بیۆریا کاتێک یارییەکە بەرەو کۆتایی دەڕۆیشت و ئەنجامەکە یەکسان بوو، لە کۆتا خولەکدا بۆرجۆس کاتینەی ئەستێرەی ئایک گۆڵی بردنەوەی تۆمارکرد و دواتر درێسەکەی داکەند و بە شێوازی نازییەکان سڵاوی لە هاندەران کرد کە بەو هۆیەوە بە یەکجاری لە یاریکردنی تۆپی پێ دوورخرایەوە و داواکرا زیندانی بکرێت. ئاهەنگگێڕانەکەی کریستیانۆ بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید لە کاتی گەڕانەوە بەهێزەکەیان بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید لە 2019، کریستیانۆ ڕۆناڵدۆ بە درێسی یۆڤانتۆسەوە ئاهەنگگێڕانێکی نامۆی ئەنجامدا و کاتێک گۆڵی سێیەمی تۆمارکرد، دۆن بە شێوازێک ئاهەنگی گێڕا کە بە دوور بوو لە ڕەوشتی وەرزشی و دواتر بەو هۆیەوە بە بڕی 23 هەزار یۆرۆ سزادرا.